فردر سياسه مدار روزنامه نوسان او خوین کاران شاری کرکوک رای دگینن که او بریاره مرامی سیاسی لپشتویو با چندین جاره مالکی قیرانو کشد روز دکاتو تنیام بستی اویا اجندای کتلکی خوای جبجه بکاتو پیگی پتو بکات با حل بجردنی دهاتو سیاست مداران و روزنامه نوسانی کرکوک بپارزگا کرنی قزاکانی تلعفرم و خورماتویان گرانده با مرامی سیاسی و بانگشه حل جردن لکاتک دا چند پرلمانتاریک لسر لیستکی مالیشی اوان نشارده و کدنگدان لسر پروژ قانونی بپارزگا کرنی تلعفر لم خلی استای انجمنی نونرانی عراق زور استمو روانی خلی داهتوی پرلمان دکرید لدستور عراقي بالمادي سطو ده نو صلاحية دراوة بأنجمني وزيران لنو صلاحيتك صلاحيتي أوي تانية كاستحداث محافظة جيتا بكره أما خالي جان خالي جيتر أقر أوان هاتبتا كان بمادي بنزاو نو كرد بيك لصال شصو هجدر سوا كحكمتي بعث ذري كدوا أو ماديش إلغا كراوتو إسا مادي جيتر هاتو تزيقى لبرو أما خرقي دواما نقطه سیم اما مادی سطو چل معنیه سطو چل خوی چاره سری همو که شکانه که لحرسی مرحله که بلین تطبیع کردنو سرجمیری و رفراندوم که ام بریاری انجمنی وزیران با ازانم که تنها حمله چی اعلامیه تو که خرخی چی تواو بود سوری عراقی که کردانه لصلاحیتی اوانی امشتیان کردو لبرو تنها ایبینم حمله چی اعلامیه بخوانه کنو هیچی تر سبارد با پرسی با پارزگاه کردنی دو قضایی تل عفرو دوست خورماتو لە مۆسڵ و تکریت اما خۆی لە خۆی ئەمەی کەوا ئەم بڕیارە دەرچوو لە ماوەی دوای لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراقەوە هەناویکە بۆ ئەوەی کە هەست و سۆزی تورپانە شیعەکان لە دوو ناوچەی گەرمی باکووری عێراق بەکاربێن بۆ ئەوەی بۆ مەرامی انتخابی ئاشکرای شە لە عێراقە بەکارهێنانی کاتی انتخابی بە اسلوبی زۆر ناشێوا و بەکارهێنری گاڵتەکردن بە سۆزی خەڵك لە ساڵی 2005 بەری تورکمانی یەکی لە دروشمەکانی ئەوە بوو کە ئەو دوو قەزایا بکاتە پارێزگا بۆیە ئەوانیش لەم کاتەوە ئێستا کە ئەنجومەنی وەزیران بڕیاری داوە لەسەری ببێت بە پارێزگا ئەمە باشترین کەرەسەیە بۆ هەندێ سەرکردەی تورکمان بەکاری بێنن لە کاتی هەڵمەتی هەڵبژاردنە کە ئەمە ئەوەی کەوا ڕوویدا هەڵمەتێکی پێشوەختی هەڵمەتی هەڵبژاردن خوێندکارانیش تاکیدیان کردەوە بڕیاری بە پارێزگاکردنی چەند قەزایەك مەرامی سیاسی ڕوون و ئاشکرای لە پشتەوەیە لە بەرژەوەدی ئەجەندای تایبەتی کوتلەکەی سەرۆکوەزیرانەو بۆ بەهێزکردن و فراوانکردنی پێگەی خۆیان بۆ هەڵبژاردنی داهاتووی عێراق هەڵبەتە بڕیاری دەرچوونی بە پارێزگاکردنی هەردوو قەزای خورماتو و قەزای تەلافەر لەم ساتە وەختەدا ئەبینین ئەمە بۆ هەڵمەتی هەڵبژاردنە و بە بانگەشەی هەڵبژاردنە و ئەگینە ئەمە مەرامی سیاسی لە پشتەوە ئەگینە بۆ بەرژەوەندی خەڵکی و دانیشتوانی هەردوو شارۆچکەی تەلافەر و خورماتو ناگەیەنێ خوێندکاری کۆلێژ لێرە ئەمەی ئەو بخێنە ڕووکە لەو کاتەوەی کە نووری مالوشی ڕووی لە بۆ بە سەرۆکوەزیران عێراق ڕووی لە عێراق کردووە کێشە لە دوای کێشە ڕووی لەم شارە کردووە بە تاوەتی ئەو کێشەی کە ئێستا باسی ەکەین کێشەی پارێزگاریکردنی تەلافەر دووزە و ئەم شتەشکە نووری مالیشی باس لەوە کە کە پارێزگاریکردنی دووز خۆرمات و تەلافەر تەنها بە بانگەشەکردنی هەڵبژاردنە و هیچ شتێکی تری نییە تەنها بۆ بەهێزکردنی پێگەی خۆشێتی من وەکو خوێندکارێکی زانکۆ دەرکردنی بڕیاری و پارێزگاکردنی تەلافەر ئەمە تەنها بڕیارێکی نووری مالیکیە بۆ بانگەشەی هەڵبژاردن ئەمەش لە کاتێکدا کە عێراق لەوەتێکی نووری مالیکی دەست بەکار بووە عێراق ڕۆژ بە ڕۆژ کێشەکانی ڕوو لە زیاد کردووە ئەمە بە بۆچوونی ئێمە و خوێندکارانی دیکە تەنها بانگەشەی هەڵبژاردنە بۆ بەهێزکردنی پێگەی خۆیەتی لە عێراقدا بەڕای چاودێرانی سیاسی نانەوەی کێشە و قەیرانی بەردەوام لەلایەن حکومەتەکەی مالیشێوە دیارترین سیاسەتە بۆ مانەوەی لەسەر کورسی دەسەڵات شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک لە هەڵمەتێکی گەڕان و پشکنین داهێزەکانی ئامادەی کەرکووک لە گەڕەکەی 96 کەسی گومان لێکراویان دەست